هەلەبچە بخو کو پڕۆژە لوی دەرێ هاتیە دەست پێ کرن دێ بەڕێز نێچیرڤان ئەمین ڕێکخەرێ پڕۆژەیا کلتورکردنا بەخشینێ لەگەڵمانە. کاک نێچیرڤان زۆر سوپاس دەستخۆشیتان لێ دەکەین بە هیوای سەرکەوتن و بەردەوام بوون بەڵام با بچینە سەرەتا چۆن بوو ئەفکرەتان بۆ هات لە کەینی وە ئیش لەسەر دەکەن نەتیجەکەی دیار بووە یانیش هێشتان زووە؟ بەڵێ زۆر سپاس کاک ژڤان ئەم کاتت باش ئەم کاتی بینەرانی کوردستان 24 باش سپاس بۆم دەرفەتەی بەڕێزتان ڕاستی پڕۆژەی بەخشین بە کللتورکردنی بەخشین پڕۆژەیەکی تازەی گروپی نۆڵجە کە پێم خۆشە سەرەتا ناساندنێکی گروپی نۆڵج بکەم بۆی لای خۆت لای بەڕێزتان و لای بینەرانیش ئاشنا بێت. گروپی نۆڵج پێکهاتووە لە کۆمەڵێک لە خوێندکارانی کۆلێژی تەکنیکی زانستە پراکتیکیەکانی هەڵەبجە لە سەرجەم بەشە جیاوازەکان و سەرجەم قۆناغە جیاوازەکان کە بە سوپاسەوە ئەم گروپەی ئێمە سپۆنسەرکردنی کاروبارەکانی زۆربەی کاتەکانمان لە ڕێگەی ڕاگرایەتی کۆلێژەوە بە سوپاسەوە و هەروەها خۆمان بە بەردەوامی لە هەوڵی ئەوەداین کە سپۆنسەر بۆ کارەکانمان پەیدا بکەین. لە یەکێک لە ئەو پڕۆژانەی کە گروپی نۆڵج پێی هەستاوە وەکو بیرۆکەیەک بۆ هاوکاری کردنی ئەو خوێندکارانەی کە لە ڕووی دەرامەتەوە لە ڕووی باری ئابووریەوە با بڵێین پێویستیان بە هاوکاری کردن هەیە ئێمە بیرمان لە پڕۆژەیەک کردەوە کە بە شێوەیەک بێ هەر لە ناو خودی خوێندکاران لە ناو خودی قوتابیان خۆیان ئەم هاوکاریە کۆ بکرێتەوە و بە هەمان شێوە هاوڕێ خوێندکارەکەشی لێ سوودمەند بێ. ئەگەر ئێمە بێینە سەر ئەوەی کە لە کۆمەڵگەی ئێمە ڕەنگە کەمێک ئەستەم بێ بە شێوەیەکی ڕاستەوخۆ بە شێوەیەکی ڕاستەوخۆ تۆ خوێندکارێک داوای هاوکاریەکی مادی لە خوێندکارێکی هاوڕی بکە بەڵام ئەکرێ ئێمە لە ڕێگەی ئەم پرۆژەیەوە کە بیرمان لێ کردوێتەوە ئەو پارەیە کە لە ڕێگەی سنوقێکی خەیریەوە سنوقێکی هاوکاری با بڵێین ئێمە دامان ناوە پۆستەرکارت بەسەر سەرجەم خوێندکارانی سەرجەم قۆناغە جیاجیاکانی کۆلێژ دابەش ئەکەین و هەروەها ئەو ئەو سنوقە سنوقی هاوکاریەمە لە ناو کافتریا دانراوە کە ئەو خوێندکارانەی کۆلێژ ڕوو ئەکەنە کافتریاکە و بە سوپاسەوە پۆستەر کارتەکان بەسەر مامۆستایانی ناو مامۆستایان و فەرمانبەرانی ناو کۆلێژەکەیش دابەش دەکرێ و ئەوانیش بەڵێنی هاوکاری کردنیان پێداوین لە مانگی یەکەمی کارەکەداین و لە سەرەتاکانی کارەکەداین ئێمە بە ئومێدی ئەوەی کە بتوانین بڕێکی زۆر باش لە هاوکاری کۆ بکەینەوە بۆ دەستخۆشیە کاک نێچیرڤان با باسی بەدواداچوونتان کردووە ئایا مەسەلەن لە ناو زانکۆکان لە ناو پەیمانگاکان بە تایبەت باسی هەڵەبجە بکەم چونکە پڕۆژەکە لەوێیە بەدواداچوونێکتان کردووە ئایا ئەو خوێندکارانە چەندن ژمارەیان چەندە کە پێویستیان بە هاوکاریە بۆ ئەوەی دواجار بزانن کە ئەنجامەکەی پڕۆژەی ئێوە چ دەبی؟ بەڵێ. خۆی ڕاستی ئەم پڕۆژەی ئێمە یەکێک لە ئامانجەکانی ئەوە بوو کە بتوانین سەرژمێرییەک لەو ڕووەوە دەست بخەین چونکە بەڕاستی تۆزێک وەکو لە سەرەتا ئاماژەم پێکرد تۆزێک جۆرێک یعنی نەگونجان هەیە لەوەی کە خوێندکارێک خۆی بێت و داوای هاوکاری بکە بە شێوەیەکی ڕووبەڕوو یان بناسرێن لەناو خوێندکارەکەیان لە یان لە مامۆستاکان بەڵام ئێمە بیرمان لەوە کردەوە لە ڕێگەی ئەم پڕۆژەیەوە ئێمە بووی لای بەڕێزتان و لای بینەرانی بەڕێزیش و لای خوێندکارانی خۆشەویستی کۆلێژیش ئاشکرا بێ ئێمە دوو ژمارە تێلیگراممان داناوە بۆ گەیاندنی هاوکاریەکان لە لە با بڵێن لە دەستی نۆڵێج ئەو هاوکاریایی کە لە خودی خوێندکاران خۆیان کۆکرێتەوە بە ئەو خوێندکاری کە پێویستێتی لە بەشە ناوخۆییەکان بێ یان لە دەرەوە بێ لە ڕێگەی ئەو ژمارە تێلیگرامەوە پەیوەندی بە بە مەسیجێک پەیوەندی بە ئەو دوو بەڕ دوو دوو قوتابی خۆشەویستمان سەرپەرشتی ئەو پارەیە کۆکردنەوەی پارەکە و دابەشکردنی ئەکەن بەسەر قوتابیە خۆشەویستەکانی دیکە بە بە ئەو ژمارە تێلیگرامانە کە ئاماژەمان پێدا بە مەسیجێک ئەو کەسە ئاگادار ئەکا کە بۆ نمونە خوێندکارێکە لە فڵان بەش ئەتوانێ ناوی خۆیشی نەڵێ زۆر ئاساییە بەلای ئێمەوە و ئێمە ناشمانەوێ بەڕاستی ناوی کەسەکە بزانین کە هاوکاریەکەی بۆ ئەڕوا تەحدیدی ئەو بڕە پارە هاوکاریە ئەکات ئەوەندەی پێویست بێ بۆ ئەو مانگە و ئێمەش بەپێی توانا بەپێی ئیمکانیاتی کە لەبەردەستایە و بەپێی ئەو پارەی کە ئەتوانین بیکەینەوە لە خوێندکاران و مامۆستایان و خۆی ڕاستی کاک ژبان وەکو ئاماژەم پێدا پرۆژەکە ئێمە تازە دەستمان پێکردووە بەڵام تەسەورەکەم وەکو ئاماژەم پێکرد یعنی ئێمە ئەو دوو ژمارە مۆبایلە لای دوو کەسی ئەمین دامان ناوە بڕواتان هەبێ من خۆم کە لیدەری گروپەکەشم بە هیچ شێوەیەک پرسیارێن لێ ناکەم نامەتان بۆ هاتووە پارەتان بە کەس داوە کێ پارەتان بە کێ داوە چۆن چۆنیە ئەوان خۆیان دوو کەسی ئەمینن دوو کەسی دەستپاکن و پارەکەی لای خۆیانە ئەوانیش بۆ ئەوەی ئەو خوێندکارن؟ خوێندکارانەشی کە. پێویستیان بەم هاوکاریە بێ بەڵێ بەڵێ خوێندکارم بۆی ئەو خوێندکارانەی کە پێویستیان بەم پارەیە بێ بە وەکو وەڵێ بە ویژدانێکی تەواو مورتاح بە بە دەروونێکی ئارامەوە داوای ئەو بڕە هاوکاریە بکەن و هیچ مشکیلەیەکیان بۆ دروست نەبێ لەوەی کە ناویان بزانرێ یان گروپی نۆڵج ناویان بدا بە ئەی لە لە ڕێی ئەو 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 ژمارانەوە مەسەلەن یەکێک دەتوانێ ئەویش مۆبایلانە هاوکاری ئێوە بکا بۆ نموونە هەتا دەرەوەی هەڵەبجەش بی بەڵام کەسێک کە حەز دەکا لەو پڕۆژەیە بەشدار بێ بێگومان ئەگەر لای من بێگومان وا ئێمە لەو وابزانم پۆستەر لای کارتانەی کە من ئاساییە دابەشمان لەو کردووە پڕۆژەیە ئێمە لەو لەو پڕۆژەیە چونکە هاوکاریکردن و بەخشینە ئەگەر ژمارەکانیش بڵێین باشتریش بۆ ئەوەی خەڵکیش بزانێ بەشکەم خەڵکێکی زیاتر بەشدار بێ. بەڵێ خۆی ڕاستی ئێمە ئەو ژمارە مۆبایلانەی دامان ناوە لەسەر ئەو پۆستەر کارتانەی کە دابەشی ئەکەین ژمارە مۆبایلەکانی لەسەرە و ژمارە مۆبایلەکان ئێمە لە چوارچێوەی ئەوەی کە هاوکاریەکان کۆکەینەوە ئاماژەمان پێداوە کە ئەتوانن لە ڕێگەی ناردنی باڵانسی مۆبایلیشەوە هاوکاریەکانیان بگەێنن ئەو ژمارەی کە دامان ناوە ئەتوانێت لە ڕێگەی کەسێک بۆ نمونە ڕەنگە وەکو جەنابتان فەرمووتان تۆ لە ستۆدیۆی خۆت یان کەسێک پێی خۆش بێ کە هاوکاری بگەێنێتە ئەم گروپە بەڵام دوور بێ ڕێگەکەی نەگاتە ئەو شوێنە نەتوانێت بە ئاسانی پێی بگا و حەزیش نەکا ڕەنگە بناسرێ و بزانرێ کێیە ئەتوانێت لە ڕێگەی ئەو ژمارە مۆبایلانی کە دامان ناوە هاوکاریەکە بگەێنێ بە ناردنی باڵانس بێ یانیش ژمارەکە چەندە؟ ئەتوانێت هاوکاریەکە بە شێوەی ئەگەر ڕاستەوخۆش بیگەێنێ. وەڵای ژمارەکە ئێستا بیزات لە خەیاڵم نیە چونکە دوو ژمارە مۆبایلە دامان ناوە ژمارەکانیش هی خۆم نیە گەرنا ئەوانەشم بۆ بە خوێندنەوە. هاوکارەکانت بڵێ بە مەسجێک بۆیان بەس بنێرە ئەکرێت دواتر با ئیشەڵا. نامەکەت بۆ بنێرن ژمارەکە بزاندرێ باشترە ڕەنگە خەڵکێک هەبێ خێرخوازێک هەبێ یانی ئەویش بە هەر نەوعێک بێ هاوکار بێ لەو پڕۆژەیەدا لە ژمارەکەش داهاتوودا پلانی ژمارەکەش ئەگەر ئەوە بوو ژمارەکەش بێگومان. پلانی داهاتووتان چیە بۆ گەورەکردنی پڕۆژەکە؟ جگە لە خوێندکاران دەچنە دەرەوە خەڵکی دیکە بە تایبەت پلانی داهاتوومان ئەوەیە بە ئێمە وەکو وەکو بەڵێ ئیستیجابێکی باشیان هەیە خوێندکاران و بەدەم داواکاریەکەی ئێمەوە هاتوون سوپاسیان ئەکەین و هیوادارین زیاتریش بەدەمەوە بێنە خوێندکارانێشی کە بە شێوەیەک لە شێوەکان ئاگاداری ئەو کار و چالاکییە نەبوون، بە هیوام لە میبەری کەناڵە بەڕێزەکەی جەنابتانەوە ئاگاداری ئەو جۆرە لە پڕۆژەیە بن و مامۆستا بەڕێزەکانیش هەر داوایان لێکەین بە پێی ئەو ئیمکانیاتەی کە لە بەردەستیانایە. هەرچەندە ئێستا بە خۆشحاڵیەوە بەڕێز سەرۆکی حکوومەت بڕیاری تەرخانکردنی بەشە بودجەیەکی داوە وەکو هاوکاری و پاڵپشتی دارایی بۆ خوێندکاران کە ئەمەش ڕەنگە بەشێک لە ئەو کەموکورتی و فەراغانە پڕکاتەوە، بەڵام ئەکرێت خوێندکار هەبێت بەهۆی ئەم سیستەمی پاڕالێر یان بەهۆی ئەوەی کە ڕێگاکەی دوورە یان بە هەر هۆکارێکی تر کە باری داراییان نەگونجاو بێ هەر پاش ئەمەش هەر پێویستی بە هاوکاری کردن هەبێ بۆیە لە یەکێک لە ئیختیارەکان کە ئێمە بەتەماین ان شاء اللە لە داهاتوو پڕۆژەکە گەورەتر بکەین لە سەرەتا ئێمە لە کۆلێژی تەکنیکی زانستە پراکتیکەکانی هەڵەبجە با بڵێین پراکتیزەی ئەم ئەم کارە ئەکەین لە پاشان ان شاء اللە ئەگەر پڕۆژەکەمان بەرهەمی باشتری هەبوو لە لە بەرنامەمانا هەیە کە لە پەیمانگاکان و لە زانکۆی هەڵەبجەش بە هەمان شێوە ئەو جۆرە پڕۆژەیە جێبەجێ بکەین. جێگای دەستخۆشیە بە تایبەت باسی بە کەلتورکردنی بەخشین بکەم یعنی ڕەنگە بەخشین تەنیا بە ماڵ نەبێ بە شتی دیکەش بێ بەڵام زیاتر ئەمە ئێستا باسی مەوزوعی دارایی و پارە دەکەین مەبەستم ئەوەیە لێرە مەسەلەن خەڵکانی بەتەمەن کە ئێوە قسەیان لەگەڵ دەکەن ناڵێن پێشتر کۆمەڵگای کوردی زۆر باشتر بووە یان ئێستا باشترە یانی فەرق و جیاوازیەکی وابزانم نازانم هەیە یان نییە چونکە پێشتر خەڵک داوای هاوکاری لە خەڵکی نەدەکرد یەکسەر هاوکاری یەکتریان دەکرد خۆی ئێستا چۆن بڵێ برا ئاگای لە برای نییە. بەڵێ خۆی ڕاستی ئەگەر خۆی ڕاستی ئەگەر بگەڕێنەوە بۆ مێژوو لە دیارە کە لە مێژوو بەهۆی ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانەی کە لەناو خەڵک هەبووە هاوکاری کردن و دەستگیرۆیی کردنی یەکتر زۆر زۆر بە ڕێژەیەکی زیاتر و بەرچاوتر بووە لە چاو ئێستەیا بەداخەوە ئێستە بەهۆی دابڕانی ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانە بە شێوەیەک لە شێوەکان کە ئایا ئەم هۆکارەکانی سۆشیال میدیا بێ یان هەر هۆکارێکی کە هەبێ یان هۆکارەکانی مەشغەڵەتی کەسەکانیش بێ ئیش و کاری کەسەکان بێ ئەو جیاوازیە ئەبینرێ بە سادەیی یعنی کە لە ڕابردوو هاوکاری کردن بە کلتورکردنی هاوکاری کردن زۆر زۆر زیاتر بووە لەو ڕێژەیە کە ئێستا هەیە هەرچەند ئێستش بە خۆشحاڵیەوە لە کۆمەڵێک لە کۆمەڵێک دەزگای خێرخوازی هەیە کۆمەڵێک گروپ هەیە بە هەمان شێوە کاری خێرخوازی ئەنجامەدەن بەڵام ئەمە پێویستی بە جۆرێک لە جوڵاندن و هەندێک جار بەداخەوە پێویست پێویستەکە یعنی سوڕی کەسەکان پیشان بدرێ یعنی حاڵی ژیانی کەسەکان پیشان بدرێ ئەو کات دەست ببرێ بۆ هاوکاری کردنیان بەڵام لە ڕابردوو بەو شێوەیە نەبوو یعنی بۆ منە دانیشتوانی مەنتیقەیەک خۆیان زانیوە کە کەسێکی کەم دەست لە مەنتیقەکەیان هەیە خۆیان هاوکاریان بۆ کۆکردۆتەوە پرۆژەی زۆر جار پرۆژەکێ ئێستەش جۆنە هەر وایە و تەمەنا پیڤیا ئەکەم باشتریش بێت سەرکەفتنێ پیڤیا هەوڵی زۆر. ئەنجامەکی گەلەکێ باش پیڤیا سەرکەفتنێ کاک نێچیرڤان ئەمین ڕێکخەرێ زۆر پرۆژەێ سپاس کەلتورکردنا زۆر بەخشینێ سپاس. وای کە ڕاستە خوش هەلەبچەت گەلمەدا بوون گەلەک سپاس بۆ هەر بژین. زۆر سپاس کاک هەر ژوان. بژین.